حزا كان خلق لما تيبقى في غمري خاصا لبر او دري نكردن لمدينه كجولك كابون. وبدري جاي تاريخ كامانه دجات يعني كرا ولا بر جولك كان نب ولا بر خيانه يعني لبر فيل يعني لبر لا وعد دنيا م... لبر يعني بو لا مؤامره كردن يعني بو يعني ام رقم لونيك يعني تو صف سلمو بيشبر رودوا

شی لەگەڵیانە قبان بۆ یشتەکە زۆر ڕوو. ۆر ئاشکابێت دەوڵەتی ئیسرائیل دەوڵتێکی داگیرکەرە دەوڵەتێکی داگیرکەرە بە کوردی و وە کورتی. چۆن ئێمە بەشێکمان وختی خۆی دەوڵەتی بەعسی فاش داگیری کردبوو یعنی خەباتی چەند ساڵی کورد لە سەردەمی شێمەحمەوە لە سەردەمی هەموو شۆڕشەیەک لە دوایاکەکانەوە بۆچی بووە؟ بۆ ئازادکردنی ئەم ئەم خاکە بووە. ایست آمریکا لغز رو آیا بریتیا لشورش یک دیجی داعیر کرد چون دولت اسرائیل دولت کی دینیه دولت کی نتایجیه چون دولت اسرائیل لصت قومیت بکات و وقت صت قومیت لمس رزیا کوب تو دولت چند روز دولت اسرائیل دولت صرف دینیه هر دولت کنایه اسرائیل بنایی پیغمبر کوه دزجای مخابره تکان بنایی حضرت موسی دزجای موساد موسادی اسرائیلی همه شعایری کن شعایری عینیه نناکرێتۆ بە ناوی عربە بۆ خەریکبی لەگەڵیان. حتا ئسایان و کێشەی عرب ئیسرائیل بەڵامۆ تا غیرەت و ناایینسانی و نامرۆڤی دەوڵەت عربەکان ئەبینی کە هەڵ وستێک دەرنابرن بەرامبەر بەمە. ئەی باشەخۆ فەڵستینیش عربە بۆکو خۆت. ئەی بۆچی هەڵ وسێک دەرنابرن لەبەوەو کێشەی ئیسرائیل کێشەی دەوڵەتێکی نەتەوەی نییە دەوڵەتێکی ئاینیە. இல்லللا ئەبێ بە باگرراونندێکی ئاینەوە دژایی بکەیت. عچکت دووڵێکی داگیر کراوە. عانی ئەم خاکە داگیر کراوە بە کوردی و بە کورتی. داگیریان کردووە لە خاوەنە ئاستەکانی خۆی هەموان کردووە بە ئۆردووگا کردوانەوە مستەوتەن خەڵکە ڕەسەنەکەی خۆی دەرەکەن جوولەکەی ئەوروپا و ئەمریکا و شەرق و غرم لە شوێنەکە دابینەکەن کە ئەمە لە هیچ شوێنەکە هیچ میلی ئەمەی پێ قبڵ لاکرین.